لەو ڕۆژەوەی کە دەستکراوە بە جێبەجێکردنی گواستنەوەی ئەو هێڵی ئاوە هەتا ئەمڕۆ لەلایەن تیمێکی تایبەتی ئێمەوە بە تەنکەر ئاو ڕۆشتووە بۆ دانیشتوانی ئەو چەند گەڕەکەی لەناو کەڵەکن دانیشتوون و بەهۆی گواستنەوەی ئەو ئاوە بێ ئاو بوون. بەیانی ئەمڕۆ دانیشتوانی گەڕەکی کەڵەکن گرفتەکانی خۆیان لە ڕێگەی 964 ەوە خستەڕوو لەبارەی ڕێگەوبان و ئاو و ئاوەڕۆوە و گلەییان لە کۆمپانیایەک کرد کە ئەم گرفتەی بۆ دروست کردوون. من ئێستا هاتوومەتە ئەو کۆمپانیایە بەدواداچوون بۆ ئەم بابەتە دەکەم بزانم ئەم گرفتە تا کەی بەردەوام دەبێت و گروپی کۆمپانیاکانی قەیوان چیان بۆ دەکات. لێرە دلێر کەمال بەرپرسی ڕاگەیاندنی گروپی کۆمپانیاکانی قەیوانی لێ کاک دلێر سڵاوت لێ بێت. دانیشتوانی گەڕەکی کەڵەکەن ئەمان گرفتی ڕێگەوبانیان هەبوو ئاو ئاوەڕۆیان هەبوو کە بەهۆی کارکردنی ئێوەوە ئەمان ماوەیەکی زۆرە لەم گرفتەیان ئێوە چیتان کردووە بۆ چارەسەرکردنی گرفتەکانی ئەوان؟ بەڵێ سوپاستان ئەکەین، سوپاس بۆ بەڕێزتان، ڕێز و خۆشەویستیمان بۆ دانیشتوانی خەڵکی کەڵەکنی ئازیز و هەمیشە ئەوان لە لای ئێمە تایبەت بوون و گوێیان لێ گیراوە، بەڵام بۆ ئەوەی کە باست کرد کێشەی سەرەکیان کە ئەوان بەهۆی جێبەجێکردنی بەشێک لە پڕۆژەی بەرزایەکانی سلێمانی کە هێڵی ئاوی ڕەئیسی هەیە ئەکەوێتە بەشێک لەو شوێنەی کە ئێمە پڕۆژەی بەرزایەکانی سلێمانی تیا جێبەجێ ئەکەین بۆیە دەگوازرێتەوە بۆ شوێنێکی باشتر و گونجاوتر. تەبعەن بۆ گواستنەوەی ئەم هێڵی ئاوە پێویست دەکات ڕەزامەندی شارەوانی بەڕێز بەڕێوبەرایەتی ئاو هەبێت، بەڵام ڕێکارە ئیداریەکان خۆتەزانی کاتی ئەوێ پێ ئەچێت، لەبەرئەوە بە شێوەیەکی ڕێک و پێک و ئەندازیاری تەواو هاوچەرخ بکرێت و دووبارە دیزاین کراوەتەوە کە ئەم هێڵی ئاوەی کە لە کۆنەوە چەندین ساڵە هەیە ئێستا بەهۆی بەجێبەجێکردنی بەشێک لەو پڕۆژەی بەرزایەکانی سلێمانی کە موڵکی پڕۆژەکەیە دەبێ بگوازرێتەوە بۆی بە ناو زەوی هیچ کەسێکدا نەڕوا و تەنها حکومەت لێی بەرپرس بێت، ئێمە ئەو کارە دەکەین، ڕێکارەکان ماوەیەکی زۆری ویستووە، ئەوەی کە ماوە ڕاستی کێشەکان پەیوەندی بە بەڕێوەبەرایەتی ئاوەوە هەیە، بەڵام لە وەکو کۆمپانیای قەیوان ئەوەی کە پەیوەندیدارە بە ئێمە هەموو کێشەکان چارەسەر کراوە و تۆڕی ئاوەکە تەواو کراوە کە بە شێوەیەکی زۆر ڕێک و پێکتر لە جاران جێبەجێ کراوە، تەنها ئەوەندە ماوە کە ئاوی ڕەئیسی بخرێتەوە سەر تۆڕەکەی پێشوو کە هەمووی تەواو بووە گوتم بۆ ئەمە هەموو ڕێکارە یاسایەکان تەواو بوون لە نزیکترین کاتدا ئەو کێشەیەش چارەسەر دەبێت بەڵام لەو ڕۆژەوەی کە دەستکراوە بە جێبەجێکردنی گواستنەوەی ئەو هێڵی ئاوە هەتا ئەمڕۆ لەلایەن تیمێکی تایبەتی ئێمەوە بە تەنکەر ئاو ڕۆشتووە بۆ دانیشتوانی ئەو چەند گەڕەکەی لەناو کەڵەکن دانیشتوون و بەهۆی گواستنەوەی ئەو ئاوە بێ ئاو بوون، بەبێ ئەوەی ڕۆژێک گرفتی بێ ئاوییان هەبێ، لە کاتێکدا خۆتان ئەزانن بەهۆی گەرماوە وەرزی هاوینەوە بەشێک لە دانیشتوانی هەرێمی کوردستان و شاری سلێمانیش گرفتی بێ ئاوییان هەبووە، بەڵام دانیشتوانی ئەو چەند گەڕەکە بێ ئاو نەبوون و ئەو گرفتەشیان نەبووە کە خەڵکی تر هەیبووە، هەموو هەفتەیەک دوو جار ئاویان بە تەنکەر بۆ ڕۆشتووە لە ڕێگەی تیمی تایبەتی ئێمەوە. کاک دلێر ئەوان نەک تەنها گرفتی ئاو گرفتی ڕێگەوبان و هاتوچۆشیان هەبوو کە ئەمە پاس و تەکسی ناتوانێت بێتە ئەوێ لەبەری ڕێگاکەمان تێک چووە ئەی ڕێگاکان کەی چاک ئەکرێن؟ خۆی جێبەجێکردنی خزمەگوزاری ئیشی حکومەت و لایەنە پەیوەندیدارەکانە، بەڵام وەگەڵێ بە ئەجری دراوسێیەتی ئەوان ڕێگە پێشتر هەر ڕێگەیەکی خۆڵیان هەبووە، ڕێگەیەکی زۆر نەگونجاویان هەبووە، بەڵام ئێمە ئەو ڕێگەیەشمان بە درێژی زیاتر لە 1000 مەتر بۆ جێبەجێ کردوون، بۆ دروست کردوون، ئەسڵەن هەر ڕێگەیەکی کۆنکرێت یاخود گونجاو لە ناو گوندەکە نەبووە، بەڵام لە ناو گەڕەکە نەبووە، بەڵام ڕێگەمان بۆ دروست کردوون. کە بە شێوەیەکی زۆر ڕێک و پێک و سەردەمیانە ڕێگە ڕەئیسیەکەمان بۆ دروست کردوون، بەستوومانەتەوە بە گەڕەکەکانی کورسات و لە هەمان کاتیشا چەندین گەڕەکی کەڵەکن کە ئاوەڕۆیان نەبووە، ئەتوانم بڵێم زیاتر لە 10 گەڕەک هەموو ئاوەڕۆکانیان بۆ جێبەجێ کراوە لەلایەن گروپی کۆمپانیاکانی قەیوان، ئاوەڕۆیان بۆ دەرکراوە و خراوەتە سەر ئاوەڕۆی ڕەئیسی. هەموو ئەم کارانەش کە کراوە بەڕاستی تەنها لە پێناو هاوکاری و ئەوە بووە کە خزمەتی دانیشتوانی کەڵەکن بکەین.